Hello gentlemen, welcome to my channel. انجليزين بيانما سلاوتان ليبي هاي بين راني كانالي سانجر تي في وعدم بيدابون اگر بو ماوي حفتيك شبه فيديو تام بو دابنيم بلا هم هارو روجي كوا فيديو كم دوا در کردن وطم اگر ريما با ونعلم هج بربسي ببيتا راگر لپن لبردم مانا بلام خواه حزی کرد ببمت دروه چون که او قصه اساسی نیه جاری واحه بربس یک چنیا بچوکیش بیت ادوستینه بلام بیت کات پی با شتکات لو روژوی که او قسم کرد نخوشی یکی زور تونگ رویتیا کردون پتایی که ورزی قرگیشو سریشو حلامتو کوکو ایتر او کوچومبلی خوا حزی کرد پیم پیشان با که هموش تی پیویسی با کاتا نک بالین سلاو تان لیبه حزم کرد که لگل تان ابم و نمشم توانی که توب 5 تان بودر کم تنها امر رو باس لی یک جوریاری تان بو کم که دو بشیر در چو ایشالا بو هفته دهاتو باسی توب 5 یارکان تان بو کم لکنالی سنگر تیویش لک اس تیوی و کنال نیو کم لوانه هفته 3-4 ویدیو ها بیلیوه اگر تو آن لویش لگل مانه بین اینجا سلامون علیکم هیوان باشی و سلامتی همو لیکتانه خواه نخوشی که من گرتو ما کستان نگرن چکا براسی انسان تا او کاتا جیانی خوشک لشی ساغا همو دنیا همو جیهان بکنه ناوتو بلام بحال قرگت یک توز ایش بکا بیان التهاب بکا قناعتت بیه هیچ تا ملزتی کینه تامل ازت جیان بلش ساغی انسانه وی ایتره و انسانه چنی هجار بیل روی مادی و معنوی و زور چاکا با ایسا کب چین لای ویدیو که کانالی سنگر تی وی آشنا با جهان یاریکان و لچی رو که کهان تیب گیا سنگر تی وی باس کردنی جهان و چی رو که یاریکان بیهن نپیشتای خودتان لجنگه کن با هوی تیشکی ردیشن و نتوانن جهان بکن کروموسومی همو بونه ورکان تیب چوا جنگه کی تابلی به رحم جنگه یک پر پر لپیسی و هوای پیسو کیمیاوی جنگه یک پر پر لبرسیتی و تینویتی بی او خوراک The Sun Origin and The Sun Key of Havian اما او دو یارین کوا امرو باسیانه کین The Sun باس لا کسی که کات بناوی ریونو یاری که یاری که روسیه ریون کوتو تناو جنگی کی ویران بو با هوی ردیشنو یا خود تیشکی اتمی کاتو زمانی یاری که باس لسالی 2152 کات کلو سال دا با هوی هلای تکنیکی زنکانو تیشکی زیان بخشی رادیشن بلاو بو تو بناو ناوچکیه امش با هوی بیاقلی زنکان مانو بو کل سالی 2150 او کاریان کردو جا بویا اکوی تناو جنگی اکی پر پر لنخوشی و دربدری و قربسری و ابی چکل گری تو چکداری بو کومال تیم بکی با تایبت تیمی کومالگی 216 و خلکی که زور مردون با هویم زوری خلکو با هویم مردنانو تا اون بلاو بوتو و تو ابید با تیمی کار بکیت تنها چند تیمی که بچوک نبیو کماونتو ام تیمانا دجمنداریتی یک کن بلام هنه که لناو خوانا پیوندیان هی با یک تریو تو با تایبت ابید لدجی 211 شر بکیت پیش گلوی که تو شر لدجی کومال تیمی ترکیت ام تیمانه که دجبتون دزگای هوالگیری تایبتن با کومال تیمی تروا تو لنو یاری که شر لگل کومال وحشو بونواری سیلو سمری تراکیت ام وحشانه چین؟ ام وحشانه هر دروس گراوی او تیمانن که تو شر یعن لگل آکیت پیموه ای کنتاکتی کن هی لگل یکتریا او کچون بلی هاو پیمانی کن هی لگل یکتریا اما لوان نین بلام واش درناکه کاتی که تو لنو یاری که ابینی سرکی واش شکانین ادن لهمان تیم
کەواتە ئەمە ئەو ئەسلمێنێک کە کۆنتاکتیان نییە پێکەوە ئەوانش دوژمنی ئەوانن کەواتە تۆ لە ناویارەکەیە شەڕ لەگەڵ جۆرەبوونەوەێکی ترەکەیت چەند بوونەوەێکن بۆرمە سەگی دەموچاوتیەک چوو یاخوددار کۆنز یاخود بوونەوەرە ڕەشەکان لە ناویارەکەیە بە بوونەوەرە ڕەشەکان وەسف کراون بوونەوەرە ڕەشەکان خراپترین جۆری بوونەوەرەکانی ناویارەکەن کابێ زۆر بە حەزاراتەوە لەگەڵیانە تەعامول بکەیت ئەگەر بێت و سریان بکەیت یەکسەرە نەگیان تو لێو ئەەن وابێ زۆر زۆر دوورکەویتەوە لێن چونکە قبول ناکەن سریان بکەیت چیرۆکی یاری زەسان چیرۆکێکی زۆر دوور و درێژ و بە چێژی هەیە من ناتوانم لە یددیوەکی حوت دەقەیدا دەقەیە بۆتانی تەواوکەم بەڵام هەوڵەدەم هەوڵەدەم کە ئێوە هاان بدەم کە بیکەن و بڕن لێت هێبگەن وە فێری ئینگلیزی شەبن لە ڕێگەم یاری یاری زەسەن یاریەکی سوڤایڤڵیە لە هەمان کاتە ئەدڤێنچەرە و لە هەمان کاتە ئاکشنە و لە هەمان کاتە سیمولەیتەرە لە هەمووی خۆشتر سوڤایڤڵیە یعنی کۆمەڵێ شت تێکەڵ کراوە کراوە بە میارییە لە ناویارەکەی کاتێک کە شتێکە کوژیت ئەتوانانی لوتی بکەیت و شتەکانی بەریت و بیفرۆشیت لەلای ئەو کەسانی کەەوە لە ناویارەکە بۆ دانێت دیاری کرااو ژیانکردن لە ناویاری زەسەنا ژیانێکی قورسە یاریێکی ئەو پەڕی هارد کۆرە هەرگیز و هەرگیز لە ئاباوت یاریەکەوان نووسراوە هەرگیز و هەرگیز بیر لە ئیسراحەت نەکەیتەوە لە میارییە چا بۆیە هیوادارم کە بڕۆن بیکەن و ێساکە چینە لای زەسەنی کی ئۆف هاویە Expedition Squad Delta, report. Over. Squad Delta, what's going on out there? Come on, this isn't funny. زەسەن کی ئۆف هەڤیەن ئەمەیانە بەشێکی تری تازێتی کامە دوو مانگەبێ هاتووە بۆ مۆبایل یەکێک بلو بەشانەی کە منۆک و خۆم زۆر تامەزرۆی هاتنی بوو و لەگەڵ هاتیش کڕین یاریەکە بە پارێ بە دۆلارێکە یاریێکی زۆر خۆشە و تەواوکەری بەشی یەکە چیرۆکی یاریەکە باس لە هەمان کارکتەری کۆمەڵگەی باکووری 216کە واتە بەشی یەک ئەمەیانە بەشی دوومێتی یاریەکە بە ناوی زەسەنی کی ئۆف هەڤیەن ناوزەندی دەرکردووە لە یاری زەسەنی کی ئۆف هەڤێنیشە بزەبت هەمان ستراتیژێت و سیاسەتی زەسەنی یەکیان بەکارهێناوە بەڵام کۆمەڵە شتی نوێیان بۆی زیاد کردووە سیاسەتەکە بریتە لە چی هاردکۆری ژیانکردن لە یاریەکەیە واتە ژیان زۆر زۆر قورسە بەڵکو بگرە دووقات قورسترە لە بەشی یەک بەشی یەک تۆزی هاوکاری کردووی بەڵام لە بەشەیە زیاتر قورسیان کردووە بۆی کەوا پلێری هاردکۆر زیاتر چێژ لە یاریکردن ببینێت و ئالودە یاریەکە بێت چیرۆکی یاریەکە باس لە هەمان کەسایەتیەکە بەڵام ئەم جارە دووبارە جارێکی تر بەهۆی کارەساتێکی دڵتەزێنەوە بەهۆی کارەساتێکی خراپەوە و بەهۆی تێکچوونی تیمەکانەوە و دووبارە بەهۆی تەقینەوەیەکی تری ئەتۆمیەوە زۆربەی هەرە زۆری خەڵکەکە ئەو خەڵکی کەما بوونەوە مردون بەڵام چەند تیمێکی بچووک و کەم نەبێت بۆ ئەم تیمانە ڕویان کردووە لە ناوچێکی تر ئەوش بەهۆی هەوڵ و تەقەلای خۆیانەوە توانیان ڕزگاریان بێت واتە دووبارە تۆ کەوتوویتێتە ناو ژیانێکی دڕەکانەوە برسێتی تینێتی نەخۆشی و هەروەها گرانی و قاتی و قڕی ڕووی کردووە لە تۆ لە تیمەکەت شێوازی یاریەکە یاریەکی سیمولەیتەر و سوڤایڤڵ و ڕۆڵپلەی و لە هەمان کاتە یاریەکی ئاکشنیە و لە هەمووشی خۆشتر بەشی ترسناکییان بۆی زیاد کردووە تا یاریەکە ترسناکیشە ئەمجارە ترسناکیشی تێکەڵ کراوە لە زەسەنی کی ئۆف هاڤیەنە ئیشی زۆر باشیان کردو و شتی زۆر زۆر خۆشیان بۆی زیاد کردووە و دروستکردنی چەک جبەخانە و چەکی نوێ و هەروەها دروستکردنی خواردن و وەتو ئەتوانیت کاتێککە هەر ئاژەڵەکە کوژی هەر شتێکە کوژی ئاژەڵەکە کەڵ بکەیت و گۆشتەکەی بکەیت بە شتێکە خۆت پێویستەوە دەرمان بکەیت بە خواردن بۆی کە پێویستەکە خواردن بکڕیت چکە خواردن لە یاریەکە زۆر گران کراوە و کاتێک کە تۆ هەر شتێکە کوژی توانین لوتی بکەیت و بیهێنیتەوە بیفرۆشیت لە هەمووی خۆشتر چەکی زۆر تازیان بۆی هێناوە لە هەموو مانە بگەڕێت تۆ توانی سەرباز لەگەڵ خۆشتا بەریت بیانبەی بیاندەی بە شەڕە لەگەڵ باندەکانی ترە شەڕی باندەکان لەم یاریە دەستپی ئەکات خۆشەکی لەوەیە کەوا کاتێک کە باندەکان یکەن بە شەڕ چەک و جبەخانەکانیان بەجێ ئەمێنی تۆ توانی هەڵیان بگریتەوە و پارەیەکی زیاترت دەست بکەیت بەم شێوەیە هەم باندەکە دەوڵەمان کەی و هەم خۆشت پێی پارەی زیاتر و شتی زیاترت دەست بکەیت واشتوانی ستۆریەکەشی بپڕیت تا
طبعا شتی زور خوش تر و زیاتری تی و ابزان ویدیو که زور دریش بو وایا طبعا من خجالتی لا ایوم که واده دقم لکاتی ایو گرت ایو دارم بمبورن لصوتی من ولا صوتی ویدیو ولا صوت و کوالیتی ویدیو طبعا هر بم نخوشی حزم کرد که ویدیو در کم حزم نکرد او بالینای که دابوم بیشکنم چکه براستی زورم بالن شکن قسم زور کرد بلام کردوام کم بو حوالدم انشاءالله همجاره علم انشاءالله بوی که خواه و کارم بی اگر مردن باقی نبی و قضا و قدر باقی نبیت او انشاءالله بباشی اروین ریو و ویدیو درکین لوانی هفته یکی تر ویدیو بلاو کمو لوانی دو هفته تر بلاوی کمو لوانی شه همون رو جبت هایی بلاو کمو ایتر بپی مجاله که کوتوه دوباره لسلطن ببورن چکا براسی زور نخوشم حتی اوکو ویدیو یکی تر و پیشوه هر رخنی اکتان هبو اتوان لکومه تا بینوسن بر رخنکان تن ایما گوره ابی حتی اوکو ویدیو یکی تر سپرده بن بخوا خواتن لگال.